نزیکەی شانزە ساڵە گەرماوێک لە شارەدێی سیدەکان دروستکراوە و تاوەکو ئێستا دەرگای بەڕووی هاوڵاتیاندا نەکراوەتەوە و دووبارە پێویستی بە نۆژەنکردنەوە هەیە. بەشێک لە هاوڵاتیانی شارەدێی سیدەکان پێیان وایە شارەکەیان بەدەست نەبوونی دەیان خزمەتگوزاری ترەوە دەناڵێنێت، کەچی بودجەیەکی زۆر لە گەرماوێک خەرجکراوە و هیچ سوودێکی بە دانیشتوانی شارۆچکەکە نەگەیاندووە. نزیکەی 16 ساڵە بی گەرماوێک لە سیدەکان دروست کراوە هەتا ئێستا خەڵکی ئەو مەنتیقەیە بە هیچ شێوەیەک سوودی لێ نەبینیوە ئەو پارەی لەو گەرماوە بەڕاستی سەرف کراوە بیکرابا پڕۆژەیەکی تر بۆ خەڵکی سیدەکان بیکرابا پارکەک بکرابا کتێبخانەیەکی گشتی لەوانەی ئیسفادەی زیاتر هەبوایە بۆ خەڵکی گەرماوەکە بووە بە کەلاوە تا ئێستا لەو گۆڕەیە توانن بچن تەسویری کەن بیبینن بەداخەوە یانی بۆ مۆرگەی ئاژەڵان ئاژەڵەکان لێ خەون و ڕۆژانە لێیان بیننەوە و ئەتوانن سەیری کەن. خەڵکی مەنتیقەی برادۆست لە هەموو ڕووێکەوە لە هەموو ڕووێکەوە ئەتوانین بڵێین مەغدورە لە ڕووی خزمەتگوزاری لە ڕووی ئاوەدانکردنەوە لە ڕووی کارەبا هێنانی خەتی کارەبای گشتی. گەرماوەک لێرە کرایە تەقریبەن 15 16 ساڵە حکوومەتی هەرێم دروستی کردیە، خۆم یەکێک بووم لەوانە کە کرێکاری تێدا کردیە، تاکو ئێستا خەڵکی مە خەڵکی برادۆست و سوودمەند نەبووینە لەو گەرماوەی، داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەین ئەو گەرماوەمان بۆ بکاتەوە وەکو شوێنەکانی تر. هۆکاری نەکرانەوەی گەرماوەکە بە ڕووی هاوڵاتیانی شارۆچکەکە بەڕێوەبەری شارەدێی سیدەکان دەگەڕێنێتەوە بۆ ئەوەی کەوا لەلایەن هاوڵاتیانەوە پێشوازی لێنەکراوە. کە ئەوانیش زیاتر بەرنامەیان ئەوە بوو کە کار لەسەر پێشڤەچوونی باری تاکەکەسی لە ناوچەکە بکەن. دیار بوو کە پرۆژەکە کۆتایی پێهات، بەڵام لە لایەن هاولاتیانەوە پێشوازی لەم پرۆژەیە نەکرا، بۆیە بەم شێوەیە ماوەتەوە. لە هەوڵ و بەرنامەمان دا بووە کە یا ئەوەتا وەگەڕی بخەینەوە یا ئەوەتا بۆ کارێکی باشتر بەکاری بێنین. گەرماوی سیدەکان لە سەر بڕیاری 986 ی نەوت بەرامبەر بە خۆراک لە سەر بودجەی هەرێمی کوردستان کە ئەو کات سەتا 13 ی داهاتی ئەو نەوتە بوو لەلایەن ڕێکخراوی یو ئێن دروست کرا لە ساڵی 2001 بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ئاوەدانکردنەوە و گەشەپێدان ماوەی پڕۆژەکە 240 ڕۆژ بوو لە سەر ڕووبەری 600 مەتر دووجا بە گوژمەی 95354 دۆلاری ئەمریکی بە ئەنجام گەیشتووە. زیاتر لە شانزە ساڵە ئەم گەرماوە لە شارەدێی سیدەکان دروستکراوە، بەڵام تا ئێستا دەرگای بەڕووی هاوڵاتیاندا نەکراوەتەوە، ئەمەش نیگەرانی لای هاوڵاتیانی شارەدێی سیدەکان دروستکردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.